کوبنوی سروش یرمی کوروسان نچیروان بارزانی و نونری تایبەتی نەتەوە یەکگرتوەکان جنین پلاسخارتو کەسی یەکەمی بەشێک لە حزبەکان یرمی کوروسانە. کۆبوونەوەیەک هەم بۆ ئاشتەوایی و لێکتر نزیکبوونەوەی ئەم حزبانە، هەمیش بۆ قسەکردن لەسەر هەڵبژاردنی داهاتووی پەرلەمانی کوردستان. کۆبوونەوەکەمان باش بوو، زۆر زۆر سەریح بوون، زۆر مەوزوع باسکران باش بوو. چیتان باس کرد؟ یعنی باسی انتخاباتمان کرد، باسی کێشەکانمان کرد، باسی ئەوە کرا وەزعی سلەیمانی چۆنە، وەزعی کوردستان چۆنە، وەزعی خەڵکەکەمان چۆنە و بەزووترین کات زەرور ڕەوشتانە چاکەینەوە. بۆ هەڵبژاردن چیتان دانا؟ یعنی کات دیاری کرا بۆ هەڵبژاردن؟ نەخێر، وەخت زۆر ماوە بۆ ئەوە. باشە، بەڵێ. هەڵبژاردن دەکرێت ئێوە لەگەڵ هەڵبژاردن؟ ئێمە لەگەڵ هەڵبژاردنین. بازنەی هەڵبژاردن، کاراکردنەوەی کۆمسیۆن و هەمواری یاسای هەڵبژاردن بەشێکی گفتوگۆی ئەم کۆبوونەوەیە بوو. پارتی پێشنیازی کردووە کە سیستەمی هەڵبژاردن لە هەرێمی کوردستان تێکەڵ بێت بە جۆرێک 50 کورسی فرەبازنەی لیستی داخرا و 50 کورسی لیستی نیمچەکراوە بە لیستی داخراو. هەندێک گرفت هەبوون کە ئارای جیاوازی لەسەر هەبوو کە بۆ چۆنی چارەسەرکردنەکەی لەو خاڵانە احتیمال هێشتا یەک دوو خاڵ پێویستی بە زیاتر گفتوگۆکردن بێت و زیاتر پێکەوە دانیشتن بێت و زیاتر ڕوونکردنەوە بێت و دڵنیایی دانەوە یەکتر بێت. دڵنیایی مەبەستمان لەوەیکە چونکە ئەم بابەتە زیاتر بابەتێکی سیاسی بوو، نەک بابەتێکی تکنیکی کە بڵین ڕێگایەک لە ڕێگایەکان دیاری دەکرێت و مناقەشەی لەسەر دەکرێت. ئەو حزبانەی ناکۆک بە ناوەرۆکی شێوازی هەڵبژاردنەکەن بەشێشان هەر پێداگرن لەسەر گۆڕانکاری ڕیشەیی لە پرۆسەی هەڵبژاردنی هەرێمی کوردستان و دەڵێن دەبێ یاسای هەڵبژاردن هەموار بکرێتەوە، پاشان کۆمسیۆن کارابکرێتەوە. ئێمە بە هیچ شێوەیەکی لەگەڵ ئەوە نین کۆمسیۆن کارا بکرێتەوە بەر لەوە کە یاساکەی هەموار بکرێت. و با ئێمە گوتماندە سەرەتا هەمارکردنی یاسایەکەی و دەشکرێ بەڕاستی ئێستا پەلی لێ بکرامن. کاتی خوش باسما کرد. بە پێی مەرسومی هەرێمی دەبێت هەڵبژاردن لە مانگی ئۆکتۆبەری ئەمساڵ ئەنجام بدرێت. کۆمسیۆنی هەڵبژاردن و ڕاپرسی لە هەرێمی کوردستان دەڵێت پێویستم بە 6 مانگ هەیە بۆ ئامادەکاری. لەم کۆبوونەوەیدا بڕیاردرا سەرەتای مانگی داهاتوو کۆبوونەوەی داهاتووی سەرۆکی ئەم حزبانە هەر لێرە لەسەر پرسی هەڵبژاردن بەڕێوە بچێت. بە ڕۆسفەریدون ڕووداو، هەولێر.